فێرکەرانی خۆشەویست، زۆر بەخێر بێن بۆ یەکەم بابەتی خولی زمانەوانی کۆمپیوتەری. ئەمە نێوم سینا ئەحمەدیە، ئەوڕۆ دەستپێکێک لەسەر زمانەوانی کۆمپیوتەری پێشکەشتان دەکەم و هەندێک زانیاریتان سەبارەت بە خولەکە بۆ باز دەکەم. شتێکە دەبێت بزانەوەیە کە سلایدەکان و هەر شتێک، ئەگەر فایلێک هەبێ، ئەگەر پرۆگرام سازیمان هەبێ، ئەگەر بەڵگەیەک هەبێ کە پێویست بێت لێ بزانن یا لێ بخێننەوە، هەر هەمووی لەسەر ماڵپەڕی خولەکەدایە. بۆیە پێشنیارتان پێدەکەم کە بچن سەردانی ماڵپەڕەکە بکەن. لەوێدا دەتوان سلایدەکان بە PDF بدیننەوە، بخۆدان سلایدەکانش بەو شێوەیە سازکراوە کە تیاندا ژێدەرەکان، سەرچاوەکان، بەستەرەکان هەموویان کلیکیان لەسەر دەکرێ، دەتوانن لەوێدا چاو لە ناوەڕۆکی خولەکە بکەن. وەکو بابەتی باسەکەمان، ئەوڕۆ چوار ئامانجی سەرەکیمان هەیە. یەک، دەمان هەوێ باسێک گشتی لەسەر زمانەوانی بکەین، بزانین زمانەوانی چییە، زمانەکان چین، و هەروەها زمانەوانی کۆمپیوتەری بناسێنین کە ئەوە ئامانجی سەرەکی خولەکەیە. و هەروەها لەبەرەوەی بابەتی خولەکە لەسەر زمانەوانی کۆمپیوتەری بۆ زمانی کوردییە، نمونەکان کە باسیان دەکەین لە بۆ زمانی کوردی، و هیواشمان ئەوەیە کە ئەنگۆ لە کۆتایی خولەکەدا بتوان پەرە بە تەکنۆلۆژیا بدەن بۆ زمانی کوردی. هەندێک زانیاریش لەسەر زمانی کوردی وەکو سێهەمبەش لەم خولەدا باز دەکەین بۆ ئەوڕۆ. و لە کۆتاییدا هەندێک زانیاریتان دەدەمێ لەسەر شێوازی بەڕێوەچوونی خولەکە. جابا لەسەر زمانەوانی دەست پێ بکەین. زمان پێش لە هەموو شتێک سیستمێکی ڕێکخراوەیە بۆ پەیوەندی و ڕاگەیاندن، کە وەکو ئامێرێکی دەدبڕینی هزر لە لای مرۆڤەوە بەکاردێت، بەڕای نوام چامسکی. دەڵێن پێش لە هەموو شتێک ئامێرێکی هزرە، لەبەرەوەی زمان دەتوانێت ئامێری زۆر شتی دیکەش بێ. بۆ نمونە لە مێو کۆمەڵگادا دەتوانێت نیشاندا کەسێک پلۆپایی چۆن ناو چۆنە بەو شێوازی کە زمانەکەی بەکاردێنێت. لەسەر بنەڕەتی زمان زۆر باسکراوە تا ئێستا بزانین بۆی کە بزانین زمان لە چۆ ڕاهاتووە. بەڕای چارلز داروین زمان لەسەر ڕابۆ سەرسامکردنی یەکتر سازکراوە، بەو شێوەیە کە مرۆڤ پێویستی بەوەی بووە کە سەرنجی ئەوەی دیکە ڕاکێشێ، بۆی ئەوە بووەتە هۆی ئەوەی کە مرۆڤ هەستی بە سازکردنی دەنگ یا شتێک کە ببێ بە هەوێنی سازکردنی زمان بووە. بە گومانی دینەکان سەرچاوەیەکی پیرۆز بووە کە لە خوڵقەتی مرۆڤ زمانی گونجاندووە، بۆتە هۆی ئەوەی کە منداڵێک کە جۆی لە زمانێک نەبێ بەڕای زۆربەی دینەکان، و ئەو شتانەی کە بەگشتی باوەڕیان بە ئیلاهیات هەیە، کە شتێکە لە سروشت و خوڵقەتی مرۆڤدا هەیە و پێویستی نییە کە فێری بێ. بۆیە بۆ نمونە هێرۆدۆت باسی فیرعونێک دەکات کە منداڵێک گۆشە گیر دەکا بۆی کە بزانێ ئایا گەو منداڵە جۆی لە زمانێک نەبێ یا جۆی لە زمانی دایکی نەبێ، ئایا دەتوانێت زمانێک فێر بێ. بەسەر هاتێک دەجێڕێتەوە و زۆر جێگای سەرنجی مرۆڤ بووە هەر لە مێژدا. هەر بەو شێوەیە لە ئەسطوورەکانی هیندا باز لە ماوگلی دەکرێ، کە ئەویش کچێک بووە کە لە نێو دارستاندا گەورە دەبێ و زۆری ئەسطوورە و ئەفسانە بۆ سازکراوە. بۆچوونێکی دیکە کە هەیە بۆ چوونی دەنگی سروشتیە، کە دەڵێ مرۆڤ جۆی لە دەنگ بووە، دەنگەکانی بۆ نیونانی ئەو شتانەی کە دەگەڵی دابوون وەکو برد، وەکو ئاو بەکارهێنا، و بۆتە هۆی ئەوەی کە مرۆڤ ببێخ بە خاوەن زمان. لەسەرش بۆ خۆمان وەکو زۆر زمانی دیکە لە کوردی بۆ دەنگەکان نیومانی، وەکو بۆڕە، وەکو شڵقا، وەکو گرما. و ئەوەش دەگەڵ کارتێکردنی کۆمەڵایەتیدا بۆتە هۆی ئەوەی کە سیستمێکی زۆر پێشکەوتووتر وەکو زمان بۆ مرۆڤ ساز بکرێت. ئەوانە هەموویان بیرۆکەن بۆ چوونن تیۆرین، و بەڕاستی ناتوانین بڵێن کە سەرچاوەی زمان بەڕاستی لە چۆ ڕاهاتووە چییە. ئەوەش دەزانین کە بە پێی زانست دەزانین کە جەستەی مرۆڤ بە درێژایی ژیانی، بە درێژایی هەبوونی بە سەدان هەزار ساڵ بە شێوازێک
گۆڕانکاری بەسەر داهاتووە کە بۆ قسەکردن و دەربڕین باشتر خۆی گونجاندووە. لە جێنەریکی مرۆڤیشدا ئەو شتە بە شێوازێک بینراوە. بۆ زانیاری زیاتری خۆتان دەتوان چالۆ و سێ سەرچاوەیەش بکەن کە تیش دەخاتە سەرباسی زمان. هەروەها گەرمانەوەی باسێک لەسەر زمانەکانی دنیا بکەین، دەتوانین بەوەی دەست پێ بکەین کە زمانەکان وەکو پێناسەیەکی گرنگی مرۆڤ لە نێوان سەد هەتا 50,000 ساڵ لەمەو پێش هاتوونەتە ئاراوە و قسەیان پێکراوە، خۆ قەندراون باوا بڵێن. نووسینی زمان زۆر مێژوویەکی نوێتری هەیە کە دەگەڕێتەوە بۆ 5500 ساڵ لەمەو پێش لە بەو شتێکە لێمان دەرکەوتووە بەڕای زانستی ئێستا دەزانی تەختەی کیش بووە کە سومریەکان نووسیبیانە. و بۆ ئێستش کە باز دەکەین پتر لە 7000 زمان لە دنیا قسەیان پێدەکرێت. ئەگەر پێتان خۆشە ژێدەرەکان ببینم بزان سەرچاوی ئەو دەربڕینە لە شوێ، دەتوانین کلیک بکەن لەسەر ئەو شتانە لە نێو کەوانەکاندان ڕێک ژێدەرەکان تا نیشان دەدا و دەتوانن بیان بینن. بە پێ تایبەتمەندیەکانی زمانەکان، زمانەکان لە بنەماڵەکانی خۆیاندا وەکو بنەماڵە پۆلێن دەکرێن کە بۆ ئێستا چواردە بنەماڵەمان هەیە بۆ نمونە، بێجگە لە زمانی ئیشارە. بۆ نمونە دەتوانین بڵێ مەسەلەن زمانی کوردی زمانێکی هیند و ئەوروپیە، زمانی عەرەبی زمانێکی ئەفریقاسیایە یا زمانێکی سامیە، زمانی تورکی لە بنەماڵی تورکیا، زمانی باسک کە لە باشووری فەرەنسا و باکووری ئیسپانیا قسەی پێدەکرێت بۆ نمونە بنەماڵی نییە، چون تایبەتمەندیەکەی بە شێوازێک کە دەگەڵ زمانەکانی دیگەدا ناخێنێ. کوردی کە دەڵێن زمانێکی هیند و ئەوروپیە دەگەڵ ئینگلیسی و فەرەنسە و یۆنانی و فارسی و ئەو زمانانەدا ئەرمەنی و زۆر زمانی دیکەی دنیادا کە زۆر بەشێکی یعنی زۆرترین ئاخێوەری هەیە زمانی هیند و ئەوروپیەکان لە دنیادا وەکو یەکەم زمان، کوردی دەگەڵ ئەواندا لە نیو یەک بنەماڵەیە. ئەو بنەماڵە کولەن بە گشتی باسی زمان و باسی شێوەزار یا دایلێکت یا زمان وەکو لانگوێج شتێکە کە هەتا ڕادەیەک بڵێ باسی وی دەکرێت کە زمانی زانستی زمانەوانی پێویستە بزانین، هەتا چە ڕادەیەک زمانە وشەکان لەیەک دەچن، هەتا چە ڕادەیەک سینتەکسی دوو زمان لێک دەچێت، هەتا چە ڕادەیەک مۆرفۆلۆژی دوو زمان لێک دەچێت. بەڵام هەمیشە زانستی زمانەوانی نییە کە بڕیار دەدات چ زمانێک لە چ بنەماڵەیەک بێ یا چ زمانێک دەبێ بە زمان یان دەبێ بە شێوەزار. بۆ نمونە پرتەقاڵی و ئیسپانیایی یان فەرەنسە ڕەنگە ئەگەر لە کانتەکسێکی دیکەبان یا مێژوویەکی دیکەیان هەبا ئێستا بە شێوەزاری یەکترماندا نابن. نەقلێکی جوان لە ماکس ڤاینڕایخ زمانناسێکی یدیش کە زمانی جوولەکەکانی ئەوروپای پێدەڵێن، تێکەڵاوی دەگەڵ ئەڵمانی و عیبریدا هەیە، بەڕایوی زمان و شێوەزار هەندێک جار جیاوازیەکان لە هەبوونی سپا و هێزێکدایە. بۆیە دەبێ بزانین زانستی زمانەوانی گرنگە بۆی کە بزانین بنەماڵەکان چۆنن یا چ شتێک بە زمان دانین، چ شتێک بە شێوەزار دانین. بەڵام لە ڕاستیدا هەمیشە ئەو شتانە نین کە دیاری دەکەن چۆن پۆلێنیان بکەین. لەم وێنێژدا چاو لە بڵاوبوونەوەی زمانەکان بە پێی بنەماڵەکانیان دەکەن. بۆ نمونە دەزانین ڕەنگی سەوز یا کەسک ڕەنگی زمانی زمانە هیندی و ئەوروپیەکانە کە کوردیشی تێدایە، پرتەقاڵی یا نارنجی بۆ نمونە زمانە ئەفرۆئازیاتیکەکانە، ئەفریقای ئاسیاییەکانە کە عەرەبیشی تێدایە. و بەو شێوەیە هەموو زمانەکان پۆلێن کراون لە دنیاهێدا. لە نێو بنەماڵی هیند و ئاسیای شەروەک بە سوور دیاریم کردووە، کوردی لە نێو ئەو بنەماڵەیەدایە، هەر لقێکیشی بە شێوازێک چکۆلە چکۆلە دەبێتەوە. یعنی هیند و ئەوروپی بۆ خۆی شتێکی زۆر گەورەیە، دارێکی زۆر گەورەیە کە بۆ خۆی چەند لقی هەیە، لقی یونانی هەیە، لقی زمانە ژێرمەنەکانی هەیە، لقی زمانە ئیتالیکەکانی هەیە کە فەرانسە و پرتەقاڵی و ئیسپانی تێدایە، لقی زمانی ئیندیکیشی تێدایە کە بڵێن ئیندو ئاریان کە ئەوەش دەبێ بە زمانی هیندی و زمانی کوردی و بۆ نمونە فارسی و ئەو زمانانە کەش بۆ خۆیان لقێکی گەورەتری ئەو زمانانن. جاگە بێتان خۆشە بزانن تا سەر ڕادەیەک دەگەڵ زمانەکانی دنیادا
ئاشناییتان هەیە جۆتان هەتا چ ڕادەیەك لە زمانەکان جیاوازیان دەکاتەوە بچن سەردانی و بەستەرەی بکەن وەکو کایەک وەکو یاریەک دەتوانن جۆتان لە دەنگی زمانەکان بێ و بۆ خۆتان تاقی بکەن و بزان تا چ ڕادەیەك ئاشناییتان هەیە. وەکو گرنگترین بابەتی ئەو بەشە پێم خۆشە دەگەڵ پێناسەی زمانەوانی داشنا بین. زانستی زمانەوانی تیش دەخاتە سەر چۆنیەتی کارکردنی زمان. ئەو بابەتێکی زۆر گرنگە کە بزانین کە زمانەوانی تێدەکۆشێ شێوازی کارکردنی زمان دەربخە. تێناکۆشێ بە ئەو شێوازەی کە ئێمە پێمە خۆشە زمان بەکاربێنین زمان بناسێنێ. ئەوە شتێکی گرنگە چۆن لە زۆر جێگادا وەکو کە باسی ئەلفوبێ دەکرێ یا باسی ڕێنووز دەکرێ یا خاڵبەندی دەکرێ یا بەگشتی و شەکە بێڵن ڕێزمانی پێشنیاری یا پرسکرپتیڤ گرامەر دەبیندرێ کە مرۆڤ بەڕای خۆی لەو هەڕەتەی کە تێدایە لە ئاستی ناسینی خۆی ناسینی کۆمەڵایەتی و فەرەنجی خۆی بە پێی زروف و دۆخێک کە تێدایە بڕیار دەدا زمانێک بە شێوازێک بەکاربێنێت. دڵێ خاڵبەندی زمان بەو شێوەیە ڕێنووسەکە دەبێت بەو شێوەیە بێ. کەچی ئەوە بابەتی زمان نییە. زمانەوانی تێدەکۆشێ دیسکرای بکایە بناسێنێ وەسف بکە شێوازی کارکردنی زمان. زمان زانستێکە کە هاوتەمەنی فەلسەفەیە لە هیند و چین و یۆنانی کۆنەوە باسی کراوە لە ڕۆنێسانسیشەوە دیسانە و لە ئەوروپا باسی کراوە لە هیند و ئێران و بەو شێوازە لە نێو عەرەبەکانیشدا زمانەوانی هەر هەبوونی هەبووە. لە ڕۆنێسانس بۆ نمونە گرامەری پۆغوایال وەکو هەوێنی زمانەوانی بەو شێوەیە کە دەیناسین باسی دەکرێت و پاشتر کەسانی دیکە وەکو فێردیناند دو سۆسور کە بە باوکی زمانەوانی مۆدێرنی دادەنێن تیشکی زۆرتری خسۆتە سەر بابەتەکە و بەو شێوازە کە ئەوڕۆکانی دەیناسین زمانەوانی خۆی جیرساوە خۆی گرتووە. پاشتریش لە سەدەی بیستەمدا لە ئەمریکاوە پەرەی زۆرتری ئەستاندووە زمانەوانی وەسفکەر هاتووەتە ئاراوە لەلایەن کەسانی وەکو لێۆنارد بلومفیلد، مایکل هالیدەی، نوام چامسکی ئەو کەسانە وای نەکرد و زمانەوانی بەڕاستی بۆ تا هێندە بابەتێکی قوڵ کە دەگەڵ زۆر باری دیکەشدا جیرانە، یعنی بۆ خۆی زانستێکە کە زۆر تێکەڵاوی دەگەڵ زانستەکانی دیکەدا هەیە. پێم خۆشە پێکهاتەکانی زمان باس بکەم کە ئێستا دەگەڵ زمانەوانی داهاشنا بووین. زانی مە زمانەوانی تێدەکۆشێ شێوازی کارکردنی زمان باس بکە. دەتوانین پێکهاتەکانی زمان بەو شێوەیە کە لە زمانەوانی تێوریکدا باسی دەکەن لە چەند قۆناغدا بیناسێنی. یەکێکی زمانەوەی کە دەنگە زمان بۆەوەی کە دەرببڕدرێ دەنگێک دەبێت تێدا بێ ئەو دەنگە چیە و چۆن ساز دەکرێ. بۆ نمونە چۆن دەڵێن ب، چۆن دەڵێن ف، چۆن دەڵێن ق. ئەو شتەکە لە فۆنێتیک یا دەنگناسی باسی دەکرێ زانستی ناسینی دەنگە کە دەگەڵ فۆنۆلۆژیدا جیاوازی هەیە. هەندێک جار زۆر کەسە و دوو بابەتە لێک ناکەنەوە. فۆنۆلۆژی بابەتێکە کە دەگەڵ هەر زمانێک ڕەنگە تایبەتمەندی ئەو زمانە باس بکە و تێدەکۆشێ بزانێت چۆن دەنگەکان پێکەوە دێن کە وشە ساز بێ لە زمانێکدا. بۆ نمونە بۆ لە کوردی ئەمە دەڵێن سترس ڕۆڵی لە زمانی کوردیدا چۆنەکە دەڵێن باشە یان دەڵێن باشە. ئەوە چۆن دەبێت بەهۆی ئەوەی کە مانای وشەکە بگۆڕدرێ. ئەوە زانستێکە کە لە فۆنۆلۆژیدا باسی دەکرێت. ئەگەر لە دەنگ تێبپەڕین بچینە نێو کانتەکستی وشە و شێوازی نووسینەوە ئەگەر چێوانە هەر هەموویان شێوازی دەربڕینن دەنگ یان نووسین شێوازی دەربڕینی زمانە. زمان لە خۆیدا ئۆرگانیزمێک کە پێویستی بە نووسران یا بە دەربڕین نیە چۆن ئەوانە بەرهەمی زمانن لە مێشکی مرۆڤ ڕادێ. مۆرفۆلۆژی یا شێوەناسی تێدەکۆشێ بزانێ وشە چۆن ساز دەکرێ بە چ مێکانیزمێکەوە وشە ساز دەکرێ لە زمانێکدا. بۆ نمونە ئەگەر دەڵێن ناسیم
شتێک لە ناسیمدا هەیە کە دەتوانێت ببێ بەهۆی کە فۆرمێک وەکو دەناسم ساز بکەم یا بیناسە ساز بکەم یا دەشمان ناسادنەوە ساز بکەم. ئەو شتە کە دەبێ بەهۆی وی کە هێندە فۆرمی جیاوازی وشە ساز بکرێ زانستێکە کە لە شێوەناسی یا مۆرفۆلۆژیدا فێری دەبین. پێکهاتەیەکی گرنگی دیکەی زمان سینتەکسیا ڕستەسازیە، چۆن وشەکان لە کنی یەکنین کە بتوانین ڕستەیەك ساز بکەین کە بیرۆکەیەك لە هەندی لە ئاستی ڕستەدا دەربڕین. بنمونە بۆ لە کوردی سۆرانی ناڵێن کتێبەکان هێنا من کە چی دڵێن کتێبەکانم هێنان. چ شتێک دەبێت بەهۆی ئەوەی کە کوردێکی سۆرانی کە بەگشتی لەنێو زۆربەی بنزاراوەکانی سۆرانی بەو شێوەیە سینتەکسی کوردی بەکاردەهێنرێ کە کتێبەکانم هێنان بە جووی کەسێک کە کوردی سۆرانی قسە دەکا فۆرمێکی ڕستەیەکی دروستە، ڕستەیەکی ڕاستە کە چی کتێبەکان هێنا من شتێکی ڕاست نییە. ئەوە شتێک کە زانستێکە کە لە سینتەکسیا ڕستەسازیدا فێری دەبین. پێکهاتێکی دیکە پێکهاتەی واتەناسیە سێمانتیکە کە لە واتای وشەکان دەگەڕێ بۆی کە بزانێت چۆن ساز دەکرێن و دەگۆڕدرێن. بۆ نمونە زانی وشەی دەم چەند مانای هەیە لە کوردی؟ زۆر وشە زۆر مانای هەیە کە بڵێن پالیسمی یا پۆلیسمی کە بابەتی وەیە کە وشەیەك چەند مانای هەیە، وەکو کات، وەکو زار، وەکو شتی دیکە دەم کە بڵێن دەمێک بوو نەمدی بوو لێرەدا مانای دەم چییە؟ دەزانی مەبەست کاتر لێ زۆر لە مێژە نەمدیوە دیار دەمێک بوو نەمدی بوو، مەبەست دەم وەکو زار وەکو ئەو شتێکە پێی قسە دەکەی نییە لێرەدا. ئەو زانستە زانستی سێمانتیک تیشکی لەسەر دەخا. پێکهاتێکی دیکە پێکهاتەی پراگماتیکە یا کەڵکناسی کە باز لەوەی دەکات بزانین زمان لە ڕستە و دۆخ و هەفپەیڤین یا دایالاگ چۆن بەکاردێن کە دەڵێن دەرکەکە داخا لێرەدا مەبەست داخا کە دەزانین داخستن چەند مانای هەیە، چۆن دەزانین مەبەست لێرەدا چییە؟ ئەگەر وشەی دەرکەکە نەبێت داخە بۆ خۆی ڕەنگە دەمانای دیکەی هەبێ، ڕەنگە بەو شێوەیە کە بیری لێ دەکەینەوە دەرکەکە داخە وەکو ئەرکێک دەبێت بەهۆی ئەوەی کە دەرکەکە دابخردرێ بیری لێ نەکەینەوە. چ شتێک دەبێت بەهۆی ئەوەی کە لەو کانتێکستەدا لە مانای داخە بەو شێوە تێبگەین کە ئەوەش بابەتی پراگماتیکە. دوایین بابەت بابەتی دیسکۆرس یان گوتار شیکاریە کە باز لە شیکردنەوەی زمان وێ ڕایوشە و ڕستە و کانتێکست و ئەو شتانە دەکات بەگشتی باز لەوەی دەکات چۆن زمان بەکاردەهێنرێ لە دیسکۆرسدا لە بەکارهێنانی کاتێک پەیوەندی پێکەوە دەگرین. بۆ نمونە لە وتووەژی نێوان دوو کەسدا چۆن قسە لە دمی کەسێکی دیکە دەگرینەوە، چۆن جوابی دەدەینەوە، چۆن دایالاگمان دەبێ. ئەو چەند بابەتە پێم خۆشە نێوە ئینگلیسیەکانیشی بزانن، ئەڵبەت زۆربیان یۆنانی لە ئاسلەدا، بەڵام پێم خۆشە و نێوانەی کە لە ئەوروپی زۆرتر بەکاردێن دەگەڵیاندا زۆرتر ئاشنابن بە جۆتان دەگەڵیاندا ئاشنابێ لەبەرەوەی گرنگایەتیان زۆرە لە پاشتر کەپتان هەوێ لەو بارەیدا بخوێننەوە. باشە کە بتوانین دەستەواژەکان و مەوشتانی کە وەکو زار یا ترم دای دەتاشین بەکاری بینین بۆ کوردی، بەڵام باشی شەکە جۆمان ئەو شانە بناسێ وەکو سپۆر لە بوارەکەدا. وێ ڕای پێکهاتەکان زمانەوانیش بە پێی بوارەکانی دەتوانین پۆلێن بکەین. جا زۆری زۆری بوار هەیە بەڕاستی لە خۆیدا. من هەندێکیان لێردا باس دەکەم. زمانەوانی کۆمەڵایەتیمان هەیە یا سۆسیۆ لینگویستیکس کە باس لە زمان و زمانناسی لە کۆمەڵگا دەکا لە کۆمەڵگا دەکا. بۆ نمونە لە کوردیدا بەهۆی دۆخی فەرهەنگی کوردەکان و کۆمەڵگای کوردیەوە ئەگەر ڕستێک وەکو پیاو ماندوو دەبێ، مەسەلەن بۆ نمونە ئەگەر لە کارێک ماندوو دەبێ دەڵێ پیاو ماندوو دەبێ یا پیاو شێر دەکا، بۆ لەو کانتێکستێدا ناڵێن ژن ماندوو دەبێ. ئەگە بڵێن ژن ماندوو دەبێ پێم وانییە کوردێکی سۆرانی هەبێ بڵێ مەبەستە چیانی چی ژن ماندوو دەبێ. چون لێرەدا لە کانتێکستی لە کۆمەڵگای کوردیدا وای لاتوە کە پیاو دەگەڵ مرۆڤدا سینەنیمە کە دەڵێ پیاو بی لە مرۆڤ دەکەیتەوە، پیاو بە مرۆڤدا دەنێ.
ئەوە کارگێڕی کۆمەڵایەتی لەسەر زمانە کە بابەتی زمانەوانی کۆمەڵایەتیە. بوارێکی دیکە زمانەوانی دەروناسانەیە کە بیلەوەی دەکا بزانێ دەروناسی مرۆڤ لەسەر زماندا چ کارگێڕیەکی هەیە، یعنی چۆن لە زمان تێدەگەین، ڕستە بەدەنگەکان ساز دەکەین، بیر دەکەینەوە، بیرۆکەکانمان چۆن دەکەین بە وشە، چۆنی دەردەبڕین. ئەوەش گرنگایەتی هەیە بە تایبەت لە نێو کەسانی کە زمانی دایکیان جیاوازە، هەندێک جار دەربڕین یان لە حاندی سروشتیانە و شتێک کە دەوری داون جیاوازە، کە ئەوەش کاری لە زمانەوانی دەروون ناسانەداوە. زمانەوانیش من وەکو سینۆنیمی زمانناسی بەکاری دێنم، هاومانای زمانناسی، هەندێک جار دەکوچێت زمانناسی هەر هەمان شتن. زمانەوانی کارەکەیمان هەیە، یا ئەپلاید لینگویستیکس، کە باز دە بەکارهێنانی زمان لە ژیانی ئاساییدا دەکا، و ئەوەش دەڵێ کە چۆن زمان لە ژیاندا بەکاربێنین، وەکو شێوازی فێربوونی زمان، چ شێوازێک بۆ فێربوونی زمانێک یا فێرکردنی زمانێک چاکە. بوارێکی دیکە ستیلناسی زمانە، کە تێیدا ستیلەکان و شێوازەکانی جێرانەوەی بابەتێک باز دەکرێ بە چ شێوازێک شتێک دەرببڕین. یان زمانەوانی مێژووی کە باس دە مێژووی زمان دەکا و شتێکە وەکو ئەتیمۆلۆژی باسی دەکەن، یا بناغەی وشەیەک، وشەکە لە چۆ ڕاهاتوە. بۆ نمونەکە دەڵێن ئەژنۆ بە کوردی و بە زمانی فەرەنسە بڵێن ژنو، چ شتێک بۆتە هۆی وێ کە ئەو دوو وشەیە ئەژنۆ و ژنو زۆر لە یەک بچن؟ دەزانین کە هەردوو وشەکە لە یەک وشە هند و ئەوروپی ڕادێن، یەک بابودایکیان هەیە لە یەک سەرچاوکە ڕادێن، و ناسینی ئەوە زانستێک کە لە زمانەوانی مێژوویدا باسی لەسەر دەکرێت. هەندێک لە بوارەکانم باس کرد، پێم خۆشە بەو بوارەی کۆتایی بە باسی زمانەوانی بێرم، بە کورتە شرۆڤەیە کە لەسەر زمانەوانی هەمان بوو بێنم، ئەویش زمانەوانی کۆمپیوتەریە، کە لە هەندی بوارەکانی دیکەدا هەتا ڕادەیەک مۆدرنترە بابەتێکی نوێیە، و باز لەوە دەکا کە چۆن دەتوانین زمان دەگەڵ کامپیوتەردا بەکاربێنین و کۆمپیوتەر لە زمانی مرۆڤ تێبگەینین. بۆ خۆی کۆمپیوتەر بەو شێوەیە کە دەیناسین دەگەڵ ئەو شتانە کە دەتوانین بیکەین ئێستا، بەو هەموو پێشکەوتنی کە لە تەکنۆلۆژیدا هەبووە، وای لێ دەکا کە بابەتی زمانەوانی کۆمپیوتەری بابەتێکی زۆر گرنگ و بەڕۆژە کە هەموو ڕۆژێک باسی لەسەر دەکرێت، و بە خۆشحاڵیەوە بابەتی ئەم خولەیە و جەختی لەسەر دەکەین. لەسەر گرنگایەتی بابەتی زمانەوانی کۆمپیوتەری، پێم خۆشە تیش لەسەر بابەتی مەترسی لە ناوچوونی زمانەکان بکەم. بەڕای دەیڤید کریستاڵ لە کتێبی لانگوێج دەث، زمانێک لە مەترسی لە ناوچووندا پێش دەکەوێ، واتە مەترسی لە ناوچوونی چی دیکە لەسەر نێ، ئەگەر پەیوەرەکانی پرستیژی خۆیان لە کۆمەڵگای زاڵدا زۆر بکەنەوە، دەوڵەمەندیان لە حاندی کۆمەڵگای زاڵدا زۆر بکەنەوە، هێزی دەسەڵاتی خۆیان لە چاوی کۆمەڵگای زاڵدا زۆر بکەنەوە، لە سیستەمی فێرکاریدا بوونێکی بەهێزیان هەبێ، بتوان بە زمانەکەیان بنووسن، و شتێک کە زۆر زۆرم پێ گرنگە کە پێم خۆشە ببێ بە هەوێنی ئەم خولە، ئەوەیە کە لە تەکنۆلۆژی ئەلکترۆنی کەڵکوڕکردن. هیوام وایە هەتا ئێستا بابەتەکە هێندە ڕوون بووبێتەوە کە گرنگایەتی تەکنۆلۆژی ئەلکترۆنیک لە بۆ لە ناوچوونی زمانەکان لە سەدەی 21دا شتێک نییە کە ڕەچاو نەگیر درێ. کەوا بوو با بڕۆین باسی زمانەوانی کۆمپیوتەری بکەین. زمانەوانی کۆمپیوتەری بە گشتی باسی تێگەیشتنی کۆمپیوتەری زمان دەکا، واتە بەو شێوازە کە کۆمپیوتەر چ شێوازێک کۆمپیوتەر دەتوانێت لە زمانی مرۆڤ تێبکە. دەگەڵ تێگەشتنی ئمە زۆر زۆر جیاوازی هەیە، چون ئەمە بۆ خۆمان وەکو مرۆڤ هەر هێستاش زۆر لێمان دەرنەکەوتو، زۆرمان لێ ڕوو نییە چۆن بیر دەکەینەوە، بیر چییە، هزر چییە، چۆن تێدەگەین. بەڵام لەبۆ کامپیوتەر هەندێک بابەتەکە ڕوونترە بزانین چۆن دەتوانین باسی زمان دەگەڵ تەکنۆلۆژیدا تێکەڵ بکەین. لەو بوارەیدا هەندێک وشە بەکاردێ، وەکو زار یا ترم بەکاردێ، یەکێکیان زمانەوانی کۆمپیوتەری یا کۆمپیوتەیشنەڵ لینگویستیکسە. زمانەوانی کۆمپیوتەری
باسی لێکدانەوەی زمانەکان بە یارمەتی تەکنیکە کۆمپیوتەریەکان دەکات. زمانەوانی کۆمپیوتەری بۆ چوونی زانستی زمانەوانەکان بۆ تێگەشتن لە زمانە، واتە پێش لە هەموو شتێک زمانەوانەکان بیر لەوەی دەکەنەوە کە زانستی زمان چۆن دەگەڵ کۆمپیوتەردا تێکەڵ بکەین. لەو کانتێکستەدا، لەو بابەتێدا، وشەیەکی دیکە، زارێکی دیکەش کە زۆر بەکاردێم، پرۆسەسکردنی زمانی سروشتی یان ناتورال لانگوێج پرۆسێسینگە کە NLP بڵێن. NLP بابەتێکی زۆر بەنیوبانگە، ئێستا زۆر زۆر باسی دەکرێم، کە زۆرتر باز لە بۆچوونی ئەندازیارەکان لە هەندی زماندا دەکات. واتە ئەندازیارەکان پیان خۆشە بزانن بۆ چارەسەرکردنی کێشەکان و خۆقاندنی تەکنۆلۆژیا وەکو چەتبات یاوەکو سیری یاوەکو گوگل ئەسیستنت بۆچوونێکە کە ئەندازیارەکان لە هەندی زماندا هەیەنە و دەگەڵ بۆچوونی زمانەوانەکان سەد لە سەد ڕەنگە هەمان شت نەبێت، چون زمانەوانەکان بە بیری زمانەوانی و چاولە بابەتی زمانەوانی کۆمپیوتەری دەکەن. پرۆسەسکردنی زمانی سروشتی باز لە سازکردنی ئامێر و ئەلگۆریتم و سەرچاوەکان بۆ چارەسەرکردنی پرۆسەسکردنی زمان دەکات، واتە بیرۆکەیەکی زۆرتر کۆمپیوتەری هەیە. هەموو ئەو وشانە دەگەڵ تەکنۆلۆژیای زماندا زۆرجار وەکو وشەی چەتر تەکنۆلۆژیای زمان بەکاردێ، وەکو زاری چەتر کار هەمویان دادەپۆشێنێ، و زۆر جار مەبەستێکە هەیە لەهەر هەمویان بە گشتی بەکارهێنانی کۆمپیوتەر بۆ پرۆسەسکردنی زمانە، بەڵام هەروەک دەبینن جیاوازی لە نێوان ئەو بوارانەدا هەیە. لە باری زانستیەوە، بواری تەکنۆلۆژیای زمان لەسەر سێ کۆڵەکەی گرنگدا ڕاوەستاوە. ئەو سێ کۆڵەکە گرنگە یەکێکیان ئامارە، یەکێکیان زانستی کۆمپیوتەرە و یەکێکیان زمانەوانیە یا زمانناسیە. ئەو سێ کۆڵەکەیە گرنگایەتی بۆ خۆشیان دەگەڵ زۆر باری دیکەدا تێکەڵاویان هەیە، بەڵام ئەو شتێک کە هاوبەشە لە نێوان ئەو سێ بوارە گرنگەدا دەبێت بە شتێک کە پێدەڵێن تەکنۆلۆژیای زمان. زۆر جار لە نێوان ئامار و زانستی کۆمپیوتەرە و ڕۆکانێکە زۆر بیل لە ژیری دەستکرد دەکرێت، دەبینین کە فێربوونی مەکینە یا مشین لەرنینگ شتێکە کە لە نێوان ئامار و زانستی کۆمپیوتەردا دێ کە ئەوەش هاوبەشی لەگەڵ تەکنۆلۆژیای زماندا هەیە. یعنی بە شێوازێک تەکنۆلۆژیای زمان شتێکی زۆر ئینتەردیسیپلینەریە کە زۆر لە نێوان زۆر بواردا دابەش کراوە بۆ خۆی، بابەتێک نییە بە تەنێ بڵێ تەکنۆلۆژیای زمان ئەوەیە. بۆ ئەو کەسانە کە پێیان خۆشە لەم بوارەدا بن، پێویستە کە لەو سێ بوارە گرنگەدا وەکو کۆڵەکەی باسەکە زانیاری گشتیان هەبێت لە نیکەوە. هەندێک لە ئەرکەکان کە لە زمانەوانی کۆمپیوتەریدا ئەو ڕۆکانێ لە هەموو بەبەربڵاوی لە هەموو جێگایەک پێم وابێ لەسەر هەموو مۆبایلەکاندا ئێستا لەبەردەستە، بۆ نمونە دۆزگینەوەی زانیاریە گردە نووسن پایتەختی ئەڵمانیا ئێستا لەسەر گوگڵ هێندە ژیرانە دەزانێت کە برلینە، ڕێک برلینتان بۆ دەبینێتەوە، یا کە دەگەڵ مۆبایلەکەتان قسە دەکەن دەنگتان دەناسێتەوە و ئەو شتێکە فەرمانەیەکە هەتانە دەیدەنێ ئەگەر شتێک بێ بۆتان دەیکا، یاریدەدەری دیجیتاڵی هەیە کە دەگەڵیدا دەتوان قسە بکەن زانیاری وەرگرن، یا شتێکە زۆر پێم وابێ زۆر خەڵک کە باسی تەکنۆلۆژیە زمان دەکرێت بە تایبەت بیری لێ دەکاتەوە باری باسی وەرگێڕانی ئامێریە، بەڵام ئەوەش یەکێک لە ئەرکەکانە، هەرەوە بە تەنێ نییە کە بەگشتی ئەو ڕۆکانێ لە وێبدا و لە تەکنۆلۆژیدا بەکاردێ. وەرگێڕانی ئامێریش دەبێت بۆی کە ڕستەیەک یا وشەیەک لە زمانێک وەردەگێڕێتەوە سەر زمانێکی دیکە، وەکو ئێستا ئەو نمونەیە لە ئینگلیسی وەرگێڕدراوەتەوە سەر کوردی کورمانجی. با کورتە مێژوویەک لەسەر زمانەوانی کۆمپیوتەری باس بکەین. لە ساڵی 1950 تورینگ، ئالان تورینگ، کۆمپیوتەرزان و بیرکارێکی گرنگی بریتانی، لە نووسراوەیەکدا باس لە تێستێک دەکا کە نووسراوەکەی ئایا مەکینە بیر دەکاتەوە تایتەڵەکەیتی کە دەتوان لێردا لە ژێدەری ژمارە 7 بیبیننەوە، پێتان خۆش بوو بۆ خۆتان بیخێننەوە، کە باز لە تێستێک دەکا دەڵێ ئەگەر هەڕەتێک هەبێ
لە نێوان ماشێنێک و مرۆڤێکدا نووسراوەیەک یا بەرهەمێک بە شێوازی زمانی ساز بکرێ، ڕەعمەل بێ و بە مرۆڤێکی دیکەی دەین، لێرەدا بە سی، ئەو شتێکە بە سی نیشانداوە، بە وی دەین، ئەگەر مرۆڤ نەتوانێت جیاوازی نێوان مەکینە یا ماشین و مرۆڤ لێک بکاتەوە، ئەو دەمی ماشین تەستی تورینگی پەس کردو، یعنی بە سەرکەوتوو بووە لە تەستەکەیدا. ئەو بابەتە هەوێنی زۆر کاری دیکەی پاشوی بووە کە بە تایبەت لەو شتێکە ئەو ڕۆکانی وەکو ژیری دەستکرد دەیناسین زۆر باسی دەکرێت. بەڵام بۆ گەیشتن بەو شتێکە ئێستا گەیشتووینێ ڕێگایەکی زۆر ئەستەنگتر پەیوێندراوە. باسێکە هەیە، باسی وەرگێڕانی ئامێری بووە لە هەڕەتی شەڕی سارد لە نێوان ئەمریکا و رووسیەدا. باسی وەرگێڕانی ئامێری هەبووە کە ئەوەش بۆ نمونە کۆمپیوتەرەکانی IBM بیریان لەوە کردوێتەوە کە چۆن بتوانن زمانی رووسی ڕستێک لە زمانی رووسی وەرگێڕنەوە سەر زمانی ئینگلیسی. چۆمسکی لە 1960ەکاندا کتێبێکی زۆر گرنگی بەنێو پێک هاتە سینتاکسیەکان بڵاو کردەوە کە ئەوەش بوو بە دیسانەوە هەوێنێکی وەکو بناغەیەکی زۆر گرنگی زمانەوانی کۆمپیوتەری بەو شێوەیە کە دەیناسین. بە گشتی چۆمسکی چاوی لە بە شێوازێکی فۆرماڵ چاوی لە باسی سینتاکس کرد بوو بەکارێکی گرنگ لەو بوارەدا. لە ساڵی 1966 راپۆرتێکی ئالپاک کە کۆڕێکی شەش کەسی بوون لە شەش توێژێنەر بوون کە باسییان لەسەر وەرگێڕانی مەکینەی کردبوو یا مەشین ترانسلیشن، و کتبوویان کە وەرگێڕانی وشە بە وشە بەکار نایە، پێویستی بە زانیاری زمانەوانی هەیە، کە ئەوەش نیشان دەدا هەتا چ ڕادێک باسی زمانەوانی کۆمپیوتەری باسێکی گرنگە و چ ڕێگایەکی دوور و درێژمان پێواوە هەتا ئێستا کە بەو جێگایە گەیشتوین کە دەتوانین ڕستەیەک لە هەر زۆر زمانە وەرگێڕینەوە سەر زمانێکی دیکە. ئەو نووسراوەیە کە راپۆرتی ئالپاکی پێڵێن زۆر بەنێوبانگ نییە، نێوی بەخراپە دەرچۆ لەبەرەوەی یەکێک لە بابەتەکانی ئامانجەکانی ڕپۆرتەکەشەوە بۆ کە بەگشتی ئیدە و بیرۆکەی زمانەوانی کۆمپیوتەری و وەرگێڕانی مەکینە شتێکە کە پارەی زۆری لێ خەسار دەکرێت، نابێ پارەی تەرخاندنی. بۆ هەیە شتێکە کە ئەو کەسانە کە لەباری توێژینەوەدا کاری دەکەن وەکو لەمپەرێک چاوی لێ دەکەن. هەر بەو شێوەیە لە نێوان 1964 تا 66 یەکەم چەتبۆت لەلایەن IBMەوە ساز دەکرێت بەنێو ئێلیزام کە تێدا مرۆڤ دەتوانێت لەگەڵ مەکینەدا قسە بکە. بۆ نمونە لەو وێنەیەدا کە نیشانم داون مەکینە دەڵێ "That I am in unintelligent". مرۆڤیش تا لە بڵامی داو کەسێک کە دەگەڵیدا چەتی کردو نووسیەتی "How long have you been unintelligent"، و هەر بەو شێوەیە دەبینین گوتو وێژێک لە نێوان مرۆڤ و مەکینەدا چوەتە پێشێ. ئێستا ئەگەر بێتان خۆش بێ، ئێلیزا لەسەر سەرهێڵە دەتوان بچن لەسەر ئەو بەسەرێک کە دام ناوە لێردا کلیک بکەن و دەتوان بۆ خۆتان تاقی بکەن و بزانن ئێلیزا تا چ ڕادەیەک ژیرە. لە 1980ەکاندا زمانەوانی کۆمپیوتەری بە شێوەی ڕێسابنەما لەگەڵ بنەکەی زاراوە. ڕێسابنەما و شتێکە بڵێن سیمبالیك یا رول بیست، بنکەی زاراوەش و شتێکە بڵێن نالج بیست، وەکو فەرهەنگەکان، وەکو دیکشنەری. شێوەی ڕێسابنەماشەوەیە کە بۆ هەر بابەت و ئەرکێک لە پرۆسەسکردنی زماندا هەندێک یاسا دەردەهێنرێ لەسەر بنەمای ئەو یاسایانە تێدەکۆشین زمانی مرۆڤ بە کۆمپیوتەر نیشان دەین و فێری کەین. لە 1990ەکاندا بۆچوونی ئاماری و فێرکاری ماشێن زۆرتر پەرەدەستێنێ، فێرکاری مەکینە یا ماشین، کە لێرەشدا بۆ نمونە باسی LSTM شتێکە بێڵێن گەیت مکانیزمێکی گەیتە کە ئەو ڕۆکانی زۆر بەگشتی بەکار دێ لە فێرکاری مەکینە و ژی دەستکردا کە لە 90ەکاندا بوو. پاشان لە 2000ەکان
لەلایەن کەسانە وەکو یۆشوا بنجیو باسی مۆدلی زمان دەکرێت کە بەگشتی دەبێت بەهۆی ئەوەی کە پێشکەوتنێکی یەکجار زۆر لە بواری تەکنۆلۆژی زماندا بکرێت. بۆ ئەوڕۆکانیش وەکو سەردەمی خۆمان زۆرتر باسی ژیری دەستکرد و فێربوونی قوڵ دەکرێت، وەکو ئەو شتەی کە پێیبینن وێنەی ترانسفۆمەرەکە کە دەتوانێت زۆر بە ژیری ئابەت زۆر بە ژیری شتێکە کە دەبێت قیاس بکرێت لە حەندی چیدا، پێم وانییە لە حەندی مرۆڤدا هێندە ژیر بێ، بەڵام بە ژیری دەتوانێت لە جیاوازی نێوان ماناکان و لە زۆر ئەرکی پرۆسەسکردنی زمان تێبگە. ئێستا کە چامە لەمانە کرد، هەندێک پرسیار هەیە کە دەبێت لە خۆمان بیکەین کە وەکو زمانەوانی کۆمپیوتەری. پرسێکی گرنگەوەیە کە چۆن دەتوانین لەمانای وشە ڕستە یان نووسراوەیەک تێبگەین وەکو کۆمپیوتەرێک ئەگەر بیت لە زمان بکەینەوە، چۆن دەتوانین دەقێک لە زمانێکەوە وەرگێڕینەوە سەر زمانێکی دیکە، چۆن دەتوانین هەڵی ڕێنووس و ڕێزمانەکان بە شێوەی ئۆتۆماتیک بدۆزینەوە، چۆن دەتوانین پوختەی نووسراوەیەک بە شێوەی ئۆتۆماتیک دەربێنین، چۆن دەتوانین وەڵامی پرسیارێک بە شێوەی ئۆتۆماتیک دێینەوە، چۆن دەتوانین زانیاریەکان لەسەر بابەتێکی تایبەت بدۆزینەوە، یان هەست و بۆچوون لە دەق و نووسراوەدا دەربێنین، ناڕاستی وتێک بسەلمێنین بزانین ئایا قسەکە ڕاستە یا درۆیە. و هەموو شتانە کە ئێستا پێم وابێتە ڕادێک فێر بووین لەگەڵ تەکنۆلۆژیدا، چۆندا ڕادێکی باش هەموو بابەتانە چارەسەر کراوە لانیکەم بۆ زۆر زمانی دەوڵەمەندی دنیا بەداخەوە بۆ کوردی هێستا لە دواوەین، بەڵام بەگشتی هیچ کام لەو ئەرکانە ئەرکی سادە نین، هەر هەمویان وردەکاریان یەکجار زۆرە، پێویست بە زانینی زۆر هەیە و پێویست بە زانیاری گشتی هەیە. ئێستا پێشەوەی باس لەو زانیاریانە بکەم کە پێویستە بۆ پرۆسەسکردنی زمان، پێم خۆشە ئاستەنگیەکانی زمانەوانی کۆمپیوتەریتان بۆ باس بکەم کە یەکەم بابەت بابەتی ناڕوو نییە. بۆ نمونەدا کە باس لە وشەیەک دەکرێم، ئێستا کە بۆ نمونە ڕستەیەکی کوردی دەڵێم منداڵەکان چوون بۆ نێوباخ، لە وشەی منداڵەکان چوون بۆ نێوباخ لەو ڕستەیەدا چوون دەزانین کردارێکە یا ڤێربە کە لێردا بە ڤی نیشانداوە، کەچی هەر ئەو وشەیە هەر بەو شێوازی نووسینەوە لە ڕستەی ئاگاداری چوون یان هاتنەوەیان نیم مانایەکی دیکەی هەیە، چوون لێرەدا بەشێکی دیکەی ئاخوتنە یا پارت ئۆف سپیچێکی جیاوازی هەیە کە ناون دەبێت یان نێوە، ئەوە ناڕوونە بۆ مرۆڤیش ناڕوونە، یعنی ئەگەر کە باسی دەکەی مرۆڤ بۆ خۆی لێ دەگا، بەڵام کە دەی نووسی بیری دەکەوێت دەڵێ ئەمە لێرەدا کردارە لێرەدا نێوە، کۆمپیوتەر چۆن لەوەی بگا؟ یان ناڕوونیمان لە ئاستی مانادا هەیە، بۆ نموونە لە ڕستەی وڵاتەکانی جیهانات نەسەر هێڵ، باز لە ئوکراین دەکرێت، باز لە قەیرانێک دەکرێت، دەڵێن وڵاتەکانی جیهانات نەسەر هێڵ و دەگەڵ جووتیارێک باز دەکەین، دەڵێن کاکە چەند هێڵی بەگاسن کێڵاوە داخۆ، چەند هێڵی بەگاسن چێڵاوە، هێڵ لێرەدا دەگەڵ هێڵ لەسەرێ جیاوازی هەیە، چۆن بزانی جیاوازەکەی چیە، ماناکەی چ جیاوازیکی هەیە؟ ناڕوونیمان لە ئاستی ڕستەشدا هەیە، وەک ڕستەی باسی یۆنانی دەکرد، هەرچەند زۆر بە هەڵا زۆربەی ئەوانەیە کە سۆرانی بەکاردێن و ڕێنووسی عەرەبی ئەلفوبێ عەرەبی کوردی بەکاردێنن، ئەگەر مەبەستیشیان باسی یۆنانی دەکرد، واتە باسی زمانی یۆنانی دەکرد، هەر بەو شێوەی یەکەمە دەینووسن، هەر بەم شێوەیە دەینووسنەوە هەردوو ڕستەکە کە هەڵەیە، کەچی لە ئاستی ڕستەشدا ناڕوونی بۆ کۆمپیوتەر ساز دەکە. ئێستا من تێگۆشیم لە دووهەم ڕستەدا باسی یۆنانی دەکرد، وەکو زمانی یۆنانی دەکرد، لەوێدا بە دوو نیشانی دەم کەچی لە یەکەمەکەیدا یەکی هاتووە، نیشان دەدا کە باسی یۆنان وەکو وڵاتی دەکرد، باسی یۆنانی دەکرد، بەڵام ناڕوونیەکە لەوێدایە. هەر بۆ شێوەیە لە ڕستەی خەریکە بڕۆن، مەبەست ئەنگۆ یا ئێوەیە یا ئەوان، دیار نییە لەبەرەوەی لە کوردی سۆرانیدا جیاوازی نێوان
کەسی کۆی دووهەم و سێهەم ناکرێت. لە کورمانجیدا لە نێوان هەر سێ کەسەکەیدا جیاوازی ناکرێت، لە هەر هەموویان ن بەکار دەبین. هەروەها لە ڕستەی کچەکەم بە تەلێسکۆپەوە دیت، واتە چاوت لە کچەکە کردو بە تەلێسکۆپەوە، تەلێسکۆپت بەکارهێناوە بۆی کە بە چاو لە کچەکە بکەیت، یان ئەوەی کە کچەکە تەلێسکۆپی پێ بوو تۆ چاوت لێ کردو. ئەو ناڕوونیەش لە ئاستی ڕستەدایە و ئاستەنگیە کە بۆ پرۆسسکردنی زمان. هەروەها ناڕوونی لە هەندی وتاردا هەیە. بۆ نمونە دەڵێن ڕێبوار لە پیاوەکەی دام ئەو پارەکەی دزی بوو، ئەو لێرە دامە بەس کێیە؟ هەر بەو شێوەیە لەوەش نازانین. چون ناڕوونی لە زماندا بابەتێکە دیاردەیەکی زۆر گشتیە و بەربڵاو لە زماندا هەیە، بە تایبەت لە شێوازی نووسین. نووسین بۆ خۆی وەکو بەرهەمی زمان، نەک زمان وەکو ئاوێنەی زمان بۆ خۆی نابێت چاوی لێ بکەین، بەرهەمی زمانە، بەرهەمێکە شێوازی دەربڕینی زمانە. ناڕوونی لە ڕستەدا هەیە، لە دەقدا هەیە و لە دەنگشدا هەیە. کێشەکانی دیکەی زمانەوانی کۆمپیوتەری لە هەندێک نمونەتان پێ بڵێم. باسی دۆزینەوەی سنووری وشەکانە. بۆ نمونە گە ڕستەیەکتان دەمێ بڵێم دواکەوتنی شێوازەکانی بەرهەمهێنان چەند وشەی تێدایە. هەندێک ڕەنگە بڵێن دواکەوتنی شێوازەکانی بەرهەمهێنان ئەوە بۆشایی لە نێو وشەکاندایە، بۆشاییەکە نیشان دەدا وشەی جیاوازمان هەیە. باوەشتان ببڵێم لە هەندێک زماندا بۆشایی هەر نییە. بۆ نمونە لە زمانی چینیدا بۆشایی بەکار ناهێنترێت. ئەگەر بڵێن نا بۆشایی تەنیا بۆ خۆی نیشان ناتا کە چۆن وشەکان سنووری وشەکان دیاری بکەین، با هەندێک چاو لە پێکهاتەکانی وشەکان بۆ خۆیان بەتەنێ بکەین. بڵێن دوا بۆ خۆی وشەیە، بەرهەم بۆ خۆی وشەیە، کەوابێ ئەو شانە هەموویان جودا دەکەینەوە، کەوابێ دەبێت دوا کەوتنی شێوازەکانی بەرهەمهێنن. یان ئەگەر بیر لە ئیزافە بکەینەوە مۆرفیمەکانی دەربێنین، بزانین چه مۆرفیمێک لە نەوڕستەکەدایە، هەر بەو شێوەیە چکولێ بکەینەوە و وشەکان داشکێنین بە وشەی بچووکتر. چێهای ئەو ڕستانە بەڕاستی سنووری وشەکان نیشان بدا. دەبینن کێشەیەکە بەڕاستی شتێکی سادە نییە کە وەڵامێکی ڕاستەوخۆمان بۆی هەبێ. بابەتی دیگە، بابەتی دەستەواژە یا ئیدیەم و دەربڕینی فرەوشەیە، یا مالتی وەرد ئیکسپرێشن. مالتی وەرد ئیکسپرێشن بەوەی دەکوترێت کە وشەیەکە لە چەند بەش پێک هاتووە، ئیدیەمی شەر بەو شێوەیە. بنوونەڵ کە دەڵێن بڕیاریاندا مەبەستمان یەک شتە، یەک چەمک و بیرۆکەمان لە مێژدایە، دەڵێن بڕیاریاندا کەچی بە جودا لە یەکیان دەنووسین. تەنانە دەگە بە جوداشیان لە یەک نەنووسین، لە هەندێک پێکهاتە پێکهاتووە بۆ خۆی بڕیار وشەی بڕیار بەتەنی تێدا نییە، بڕیاریاندا. یا بڵێن خشکە و پشکە، یا گوێ لە مست، کەسێکی گوێ لە مستە. ئەوە ئایا دەتوانین بڵێن گوێ لە مست بۆ خۆی یەک وشەیە، یا گوێ وشەیەکە لە وشەیەکە مستیش وشەیەکە؟ دەزانین بە پێی ئەو شتێکە لە زانستی زمانەوانی کۆمپیوتەریدا هەیە، هەموو ئەمانە بە یەک وشە دادنە. بڕیاریاندا یەک وشەیە خشکە و پشکە، یەک وشەیە گوێ لە مست، یەک وشەیە. و لە بابەتەکان لە داهاتوو تا لە بابەتەکانی دیکەدا بە وردی باسی ئەو جیاوازیانە دەکەین. یان دەڵێن وەرەوەر دیسانەوە وەش یەک وشەیە، بجان و بێن بە کورمانجی دیسانەوە وەش یەک وشەیە، چۆن باسی یەک شت دەکا. بەڵام بە فرەوشە دەیناسینە مالتی وەرد ئیکسپرێشن. نمونەیەکی دیکە کە کێشەیەکە لە زمانەوانی کۆمپیوتەر باسی وشەی داتاشراوە، نیالۆجیسم پێیان دەڵێن. بۆ نمونە وشەی کۆڤید یا برێگزیت وشەیەک نەبووە کە پێش لە 20 ساڵەوە پێش هەبوونی هەبوو بێ. وشەیەکی نوێیە، پرۆسسکردن و تێگەیاندنی کۆمپیوتەر بە وشانە بۆ خۆی کێشەیەکی گرنگە. کە لەوانە تێگەیشتن دێمەوە سەر بابەتی ئەوەی کە چه پێداویستیەکمان بۆ پرۆسسکردنی زمان هەیە. پێم خۆشە باز لە پێدراوەکان بکەم و باز لە زانیاریەکان. پێدراوەکان یا دەیتا لە دوو فۆرمدا هەن بە گشتی لە باسی زمانەوانی کۆمپیوتەریدا. یەکێکیان دەقا کە بە شێوەیەکی نەریتی زۆر دەق لە گۆڤارەکان و ڕۆژنامەکان و ماڵپەڕە سەرهێڵیەکان، ئەوانەی کە هەواڵ نێرین زۆرتر سیقەیان هەیە چۆن بە خاوێنی
نووسراون فۆرماڵن ستانداردن زۆربەی وانەوەکو دەخ لە سەرچاوی کە بڵێن کۆپس لەوەیدا بەکاری دێنن بۆ ئەنالیزکردنی زمان. کەچی لە کارە نوێیەکاندا بۆچوونێکی هەمە چەشنترمان هەیە زۆر باری دیکە بۆ نمونە دەقی سەر تویتر یا بڵاگەکان ئەوانە کۆ دەکرێتەوە دیسانەوە بۆ زمانەوانی کۆمپیوتەری بەکاردێ. فۆرمێکی دیکەش دەنگە کە بەگشتی ئالۆسترە لە دەق چۆن خاوتن بۆ خۆی چەڵەمە و کێشەی زۆرتری هەیە تایبەت بە خۆی هەیە هەندی زمانی نووسراودا. باسی زمانی نافەرمیشی زۆر تێدایە چۆن بۆ شێوەیە کە قسە دەکەین. ئەو شێوەیە نیە کە هەمیشە دەی نووسین. زۆر زمان دوو فۆرمی هەیە نووسین و قسە پێکردن. بۆ ناسینەوەی ئۆتۆماتیکی یا خاوتن وەکو شێکە لە سیری یا لە گوگل ئەسیستەنت بەکاردێ کە دەڵێن بۆ نمونە ئەوڕۆ کەشو هەوای سلێمانی چۆنە کەشو هەوای سنە چۆنە مۆبایلەکەت دەزانێ و ڕێک جوابت دەداتەوە ئەو بەدەنگ ساز دەکرێت. زۆربەی پێدراوەکان ئەو ڕۆکانی ئۆپن سۆرسن کە زۆربەشیان وەکو سەرچاوی کراون لەسەر وێبن بۆ هەموو کەسی گشت دەتوانێت بەکاری بێنێ. دێم خۆشەوەتان بیر بێ لە سەبارەت بە پێدراوەکان. ئێستش باری زانیاریەکان دەکەن. جیاوازی نێوان پێدراوە زانیاری لەوەیدایە کە زانیاری شتێکە لی دەزانی شتێکە ئاشی کراوەتەوە. پێدراوە شتێکە کە ئانالیزی لەسەر نەکراوە تیشکی لەسەر نەخراوە کە بزانین بەبەست دە پێدراوەکە چییە. دەیتایە داتا شتێکی فەریکە شتێکە کە هێستا ماویەتی بزانین مانای چە کە مانامادا بە دەیتایەک دەبێت بە زانیاری یا ئینفۆرمیشن. زانیاری لەسەر فۆنەتیک و فۆنۆلۆژی پێویستە لەسەر مۆفۆلۆژی و جیاوازیەکانی نێوان شێوەزارەکان لەسەر سینتاکس و پێکهاتەکانی ڕستە لەسەر سێمانتیک پراگماتیک دیسکۆرس. بەگشتی زانیاری لەسەر زمان پێویستە و زانیاری لەسەر دنیا. واتە ئەگەر بڵێم گەورەترین شاری کوردی ڕۆژهەڵات چه شارێکە دەبێت بزانین پێش لە هەموو شتێک شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە چۆن و بە پێی ڕێژەی دانیشتوانی بڵامی و پرسیارەی دێنەوە. بۆیە پێویستی بە زانیاری لەسەر دنیا هەیە. تەنیا ئەوە پێویست نییە کە لە زمان وەکو پێکهاتەکانی لێ بزانین. بەگشتی پێویستمان بە زانیاریەکی یەکجار زۆر هەیە بۆی کە بتوانین بە باشی تەکنۆلۆژی بەکاربێنی بۆ زمان. شێوازگەلی توێژینەوە لە بواری زمانەوانی کۆمپیوتەریدا کە زۆرم پێخۆشە و کەسانە کە فێرکارن و هۆگری و بابەتەن ئەو خولەی شوێن دەکەن. پێم خۆشە چاو لە ئەو ینی بابەتی توێژینەوە بە تایبەت ڕەچاو بگرن لەبەرەوەی پێویستمان زۆرە بۆ کوردیم. بابەتێک ناسینی ئەرکەکەیە. پێش لە هەموو شتێک دەبێت بزانین دەمانەوێت چ شتێک چارەسەر بکەین و بنەمای زمانەوانیەکەی چییە. بنەمای زمانەوانی کە پێویست بێ بۆ پرۆسەسکردنی ئاخاوتن یا ناسینەوەی دەنگ دەگەڵ ڕاستکردنەوەی هەڵەی ڕێنووس یەک بنەمای نییە. ڕەنگە هەندێک بنەمایان تێدا هەبێک هاوبەش بێ بەڵام بەگشتی پێداویستیمان بەوەی هەیە کە بزانین لەسەر چ بنەمایەکی زمانەوانی دەمانەوێ چارەسەری بابەتەکە بکەین. سازکردنی بەرنامەیەک لەسەر کۆمپیوتەر کە کارایی یا خێرایی هەبێ کاریگەری هەبێ کواڵەتی هەبێ خاوێن کارەکە بکا بە تووندی بە باشی لە کاتێکی کەمدا چارەسەری کێشەکە بکە و هەروەها پرۆسەسکردنەکەی متمانە پێکراو بێ واتە هەڵەکان بە شێوازێک بەرەنگاریان بێتەوە کە متمانەی مرۆڤ کە جێگای متمانە بێ. پێم خۆشە لێرەدا هەندێک لە ڕێکخراو شوێنە سەرەکیەکان کە لە زمانەوانی کۆمپیوتەریدا بەنیوبانگن و کەسانش کە لە بواری زمانەوانی کۆمپیوتەریدا ئیش دەکەن یا دەنووسن دەگەڵ ئەو شتانە زۆر تێکەڵاویان هەیە. زۆر باشە بزانن ئێوەش. یەکێک لە جێگا گرنگەکان کۆمەڵەی زمانەوانی کۆمپیوتەریە یا ACL
کە بۆ خۆی بنەماڵەیەکە کە زۆر کۆنفرانسی دیکەی دەداە وەکو ئەیسیئلی ئەمریکای باکوور ی ئەوروپای ئەیسیئلی کار لە نیوە ئەیسیئلدا باسی ئەوەش دەکرێت کە وەک ئیمێنڵ پیمان هەیە کۆنفرانسیەکە کە لەسەر شێوازە ئەزمونیەکان یا ئەکسپریمنتال داکۆکی دەکا وار بەو شێوەیە هەندێک کۆنفرانسی دیکە کە هەموو وتارەکانی بە شێوەی کراوە لەسەر لەو بەسەری کە دامناوە دەتوان چاوی لێ بکەن بیاندیننەوە ئەگەر بابەتێک بە شێوەی زانستی لەسەر بابەتێکی زمانەوانی کۆمپیوتری دا بڵاوێتەوە زۆربیان لەسەر ئەو بەسەریدا دەبیندرێنەوە هەر بەو شێوەیە کۆنفرانس و ژورناڵی دیکەشمان زۆرن بۆ نمونە کاڵینگمان هەیە کە لەسەر زمانوانی کۆمپیوتەری کارێ دەکات ڕێکمان هەیە کە تاکۆکی لەسەر سەرچاوە زمانیەکان دەکا وەر بەو شێوەیە زۆر کۆنفرانسی دیکە کە بە گوێرەی داکۆکیان دەنەوێ باس دە زمانەوانی کۆمپیوتەری بکەن هەندێک لە گۆوار و ژورناڵەکانیش کە لەو بوارەیدا بڵاو دەبنەوە گۆواری کمپیوتیشنال لینگویستیکسە بۆ گۆواری ناچرال لانگویج ئینجینیرینگی کێمبریجە ACM تالیپە کە بۆ پرۆسێسکردنی زمانە کەم سەرچاوەکان وەک زمانی کوردی بەکاردێت بە گشتی پێم خۆشە زانیارییەکی گشتیتان سەبارەت بەوانە هەبێت بۆ خۆدانەگە پێدان خۆشە بچن کلیک لەسەر بەستەرەکان بکەن چاو لە هەندێک لە نووسراوەکان بکەن ئەگەر دەگەڵ توێژینەوەدا ئاشناییتان یە تازە خەریکن دەست پێ بکەن دەتان هەیە دەگەڵ توێژینەوەدا زۆرتر ئاشنا بن و زۆرتی لێ بزانن پێشنیارتان پێ دەکەم ئامۆژگاریتان پێ دەکەم کە بچن چاو لە وتارەکانی ACL بکەن بە تایبەت و چاوی لێ بکەم بزانن بەرچە شێوەیەک وتارێک لە بواری زمانەوانی کۆمپیوتەریدا ڕێک دەخری و خەڵک چۆن ئەوانەی کە دەتوێژنەوە لە سەر بابەتی زمانەوانی کۆمپیوتەری چۆن ئەرکەکان لەو بوارەدا چارەسەر دەکەن کەوا بێ پێم خۆشە لە پاش ئەم بابەتە بابەتی زمانەوانی و زمانەوانی کۆمپیوتەری باس لە بابەتێکی گرنگ بکەم کە ئەویش باسی زمانی کوردییە لە بواری زمانەوانی کۆمپیوتەریەوە یعنی وەکو کەسێک کە زمانەوانی کۆمپیوتەریە چۆن زمانی کوردی هەڵدەسەنگێنی پێش لە هەموو شتێک هەرو وەک پێشتر باسم کرد زمانی کوردی زمانێکی هیند و ئەوروپیە پتر لە 30 میلیۆن ئاخێوەری هەیە زۆری بنزاراوە شێوەزار هەیە لەسەرەوەی کە کێهایان شێوەزارن کێهایان زمانن دیسانەوە ئەو باسەی کە کردم لەسەر سپاو هێز پێم خۆشەوەتان بیربێنمەوە بابەتێکە کە هەم بۆ چوونی زانستی زمانەوانی هەیە و هەم بۆ چوونی خەڵک و فەرهەنگ و دۆخی ئێستای کوردستان هەیە بۆ یە شتێکە کە ناتوانم پێم وانییە کەس بتوانێت بەڕاستی دەرببڕێ خۆی بیر و ڕای خۆی دەرببڕێ کە ئەوە بنزارەوە ئەوە شێوەزارە بۆ نمونە دەزانین زازاکی و هەورامی زۆریان هاوبەشی هەیە لە باری زمانەوە بۆ نمونە لە باری زمانەوانیەوە دەزانین جیاوازی نێوان زمانی یا زمان بنزاراوە یان زمانی زازاکی دەگەڵ سۆرانیدا زۆر زۆرترە لەوەی زازاکی و گۆرانی واتە زازاکی و هەورامی لە باری زانستی زمانەوانیەوە هاوبەشیان ڕەنگە زۆرتر بێ هەتا سۆرانی و کرمانجی بۆ نمونە بەڵام ئەو شتێکە کە بە تاقەکەس بڕیار نادرێ بەو شێوەیە من هەموویان وەکو کوردی نەویان دەبم چەند ئەلفوبێ هەیە زمانی کوردی کە تێیاندا ئی عەرەبی و لاتین باوتر بەکاردەهێنرێن بە شێوەی مێژووی سیریلیکی ڕووسی و ئەلفوبێ ئەرمەنیش بەکارهێنراوە بۆ زمانی کوردی مێژوویەکی درێژخایەنتری لە گێڕانەوەی زارەکیدا هەبووە ئەوە زۆر گرنگە لەبەرەوەی دەبێت بەهۆی ئەوەی کە پێدراوەمان بۆ پرۆسیسکردنی زمان کەم بێ سەرچاوەمان کەم بێ شێوازی نووسینی واتە شتێک ئەگەر ی 400 ساڵەوە پێش بوو بێ یا هەندێک زمان وەکو یۆنانی کۆن یا لاتین دەقی کۆنیان هەیە ئەمە وەکو کورد لەبەرەوەی گێڕانەوەی زارەکیمان هەبووە ئەو سەرچاوەیانەمان بەردەست نین هەندێک لە کێشەکانی زمانی کوردی بابەتێکی زۆر گرین کە پێم وابێ هەر هەمومان بەو شێوەیە هەر هەمومان هاوڕا بین بۆ نمونە ئێستا مەسەلەن شتێکدا نیشان دەدەن سەر کرێمێکی شانتی ئەو شتیان نووسیوە من لەسەر تویتەرم دیتەوە بۆ نمونە لێدا دەڵێ ماوەی 15 تا 30 خولەک
پاسان اتوانی بکپی ما بی لرده ما بستی پاشانا لسر کک یان کستر برازین نیوا براستی من واحظ دکم خریکم کتیبه چی کونی یونانی قدیم دخیل ما و هندش تکا کتی زمانه که مدرنا بلان لبروی رنوسکا بشی وی فرمی و ستاندارد یک لانه بوتاوا هر یکو شوازک دینوسه استو بلاتینه کی سقط نوسیویتی زور کس با عربیک کی ناراز دینوسه اونیه که یک لابو بینه و مبست اونیه که الفو بیه کن عربی که تاتره لاتینه که تاتره مبست اصلا اونیه مبست دوه که یک لابینه و اگر وکو هوزک زمانه که من بکردینین کشه و من نبه لیک نگین وکو اوشته که نشانم دن که دبه به های سر سرسور هم منه و یعنی براستی و هم هزده کر یو اف او اک حدو دخواره او کرمشی هنه و لسری شیده اوی نسره و خدا دزانه تزمانه بویا بکارهنان یا نهنانی رنوسه که یه گردو کشه که گرینگا باسه که دیگه که هیا اوش زن پیم خوش تاول نمونهش بکن مثلا دلی زیادتر و بختواتر بجید که که گلکم که با رک با کیبورد عربی نوسیویتی لبروی جینیا بزیتی نوسیو لبروی اکشینیا با هی تأنیس تأنیث نوسیویتی بختوار کش باش شوی در هاتوا که لبین کش هر باش شوی که دی بینن لب زور بنزاروی کردی دا وک بون مونی دا لیر دا با کردی خوارو یا کردی کلهوری نوسراوا لیر دا با کردی کرمانزی رنوسی الفو بی عربی نوسراوا سورانی الفو بی عربی کرمانزی الفو بی لاتین سورانی الفو بی لاتین و لسر سره بلکی نوسراوا هر همو وانا اگر بریار وای اما بلین حوزه کینو یک زمان من هیا بکرهنانی تن رنوس بکرهنانی تن الفو بی خلق نک هر تن یا خلق لیک دکاته و دبی بخوی وی که زحمتی که یک زر زوتری پروسس کردنی زمانه کشمن هبید با تیگیندنی کمپیوتر کشمن دبی هندک بابتی رنوسیش من هیا بونمونه اگر لسر او کایا اگر دلین درک همزکی دانه این یعنه اگر دلین ولات دو من هبه یعنه لکر منزی شر باو شویا هندک چاو لرنوسی زالی ترکی دکن یار باو شویا لعربی و فارسی شر باو شویا لبروی او بابتانه فیر دکره و بمندالی دبه فیری بین مثلا دبینن دلی ده سال 2020 بیستان ده زاری وایا او آنم کل پاش رقم کدیم با اپستروف یا با هایفن یا هر به هیچ شتک ل بکو خال بندی تعبیه دکن شتکی همه کی نیوان دادنی یا اگر دو یا آی و وای کل کردی سورانی با الفبه عربی با یا هر یک یا نشانی دادن زاری و دلن پک و دبی نوسن دبی پک و نی نوسن یا آیا که اگر کلاوکی لسر بی دبی کلاوکی لابری باو شیوه کشی رخمکان منه یا هندک ای فارسی بکردنه هندک ای عربی هندک ای لاتین او دا کتره که الفو بی کردی فونمیکا واتا لبرانبر هر دنگی که و پیته که یا بلا ما همیشه وانیم که تاو الفو بی عربی دا کین یا هر باو شیوه که عرضم کردن هم دا توانه وای بی هم دا توانه آی بی وایش هر باو شیوه ل الفو بی برانبری لاتینا کیدا هندک زیاوازیش لنیو هندک دنگ دانا کن بونو من نالین ل و ل هندک زیار بیک و ل دو لام دنوسین دو ال دنوسین هندک زیار یک زیار هندک زیار الیک ستروکی کشی لسر دادنی ل الفو بی عربیش دا بزرو کمان نیم بونو من نتوانین بلین بزر یا بزر بزر یا بزر زیوازی نیا و دوشته لشوازی نوسی نکده نکن سون اصلا بزروکه کمان نیا للاتین ده همانو با عین نشانی دادن اما هندک لکشکانی نوسی نی کردیه ده توان باوی دست پیب کم که زول دو اوین که باسی تکنولوژیا دکریه هندک بابت وکو ورجیرانی مکینا یا آمری استا که خریکا بره بره پره دستینی و با کردیش با کو زمان زیاد دکره لسر ویب دا یا خلقری رنوس 2022 هستا کشکا با بربلاوی سرسر نبو
لە باری توێژینەوەشەوە زۆر تاک و تراک کارمان کردووە، بۆ نمونە سەرجەم کەمتر لە هەشتا گوتاری زانستی هەیە. گە بێتان خۆش بوو چاالە و ژێدرە بکەن کە شیکردنەوەیەکی بەربڵاوی هەیە لەسەر ئەو وتارانەکە لەسەر تەکنۆلۆژیای زمانی کوردی بڵاوبوونەتەوە و هەندێک بابەت کە پێشتر تیشکیان لەسەر خراوە، بابەتی زاراوەناسیە، بابەتی سازکردنی سەرچاوەی زمانەوەکو فەرهەنگەکانەوەکو کۆرپسەکان، بابەتی ناسانەوەی وتارە یا سپیچ ڕیکۆگنیشن، ئانالیزی مۆرفۆلۆژی، لێکدانەوەی وشار، ڕێکخستنی سیستەمی ئاخاوتن، گێڕانەوەی ئەلفوبێ یا ترانسلیتەریشن. جامە پێم خۆشە ترمەکان بەو شێوەیە کە نیوە بردوون بە ئینگلیسیش تکایە فێری بن، لەبەرەوەی زۆر گرینگە بۆ پرۆگرامسازی کە بزانن مەبەست چییە یا وەرگێڕانی ئامێری. هەندێک بابەتی دیکەش کە پێشتر لە تەکنۆلۆژیادا باسی کراوە، بەڵام بەگشتی دەبێت بزانین زۆر کەم کارمان کردووە. زۆر پێخۆشیە وشەیە بڵێن، بەڵام زۆرمان تەمبەڵی کردووە لە توێژینەوەی زمانەوانی کۆمپیوتەریدا. هەندێک پرۆژەی چاکتان بۆ باس بکەم کە کراون، ئەگەر بە شێوازێکی ئەرێنی باچاو لە بابەتەکە بکەین. بابەتی ویکی فەرەنگمان هەیە کە ماڵپەڕێکی جیهانیە بۆ سازکردنی فەرهەنگێکی کراوە. کوردیش بەتایبەت لەو چەند ساڵە چوارپێ ساڵانەیدا زۆر چالاکی زۆرتر بۆ زمانی کوردی کە زۆر جێگای خۆشحاڵیە. بەو شێوەیە ویکیپیدیای کوردیش هەر بەو شێوەیە. هەندێک بابەتی بە کۆمەڵ هەن کە لالایەنی خۆبەخشی خۆشەویستەوە سازکران، وەکو ڤەژین بۆکس یا ڤەژین لێکس کە بۆ فەرهەنگ و کۆکردنەوەی کتێبەکان و سکەنکردنی ئەوان بەردەستخستنیان لەسەر ئینتەرنێت، یا ئامێری پرۆسەسکردنی زمانی کوردی کەم بۆ خۆم بەبەختەوەر دەزانم کە ئەو ئامێرە ساز کردووە کە بەگشتی ئامێرێکە کە هەندێک ئەرکی زمانەوانی کۆمپیوتەری و پرۆسەسکردنی زمان لە خۆ دەگرێت. وێڕای ئەو پرۆژە چاکانەکە کراون بابەتێکە هەیە وەیە کە زمانی کوردی لەبەر ئەوەی ژماری ئاخێوەرانی زۆرە، کوردەکان زۆرن، هەروەک ئارزمکردن لە 30 میلیۆن تێ دەپەڕێ و زۆرتریش هەرچەندی دەچین زۆرتریش زمانەکەیان بەکاردێنن، گە جێگای خۆشحاڵیە. پرۆسەسکردنی زمانی کوردی گرنگایەتی بۆ گافا هەیە. گافا بەو چوار کۆمپانی گەورەیە دەکوترێ: گوگل، ئامازۆن، فەیسبوک و ئەپڵ. مایکرۆسافتیش دەتوانین ڕەچاو بگرین، بڵێن گافام. کە بۆ گافا زمان حکمی پارێ هەیە. شتێکی باشە خراپە نازانم بەو شێوەیە، یعنی لە ئاستی مارکتینگدا تێگەیشتن لە زمان و سازکردن و پەرەسەندنی پەرەپێدانی تەکنۆلۆژی بابەتێکە کە لە درێژخایەندا ئاکامی پارەی هەیە. بۆیە ئەوانیش گرنگییەکی زۆر بە هەموو زمانەکان دەدەن، هەندێک بە کوردی، بەڵام لەبەرەوەی کوردی ئاخێوەری زۆرە گرنگایەتی هەیە. بۆیە لەسەر وەرگێڕی گوگڵ کوردیان زیاد کردووە، لەسەر وەرگێڕی مایکرۆسافت دیسانەوە کوردی زیاد کراوە. هەندێک پرۆژەی بە کۆمەڵیش هەن کە بە شێوازێکی بەلاش بانگێشتی خەڵک دەکەن، وەکو گوگڵ کراودسۆرسی گوگڵ، کە خەڵکیش لەبەرەوەی خۆشەویستی بۆ زمانەکەی هەیە بەشداری دەکات، کە زۆر شتێکی چاکە و ڕێکخراوێکی باشە و یارمەتی زمانی کوردی دەدات. هەندێک لە ئاستەنگەکانی زمانی کوردی لە زمانەوانی کۆمپیوتەریتان بۆ باس بکەم، بابەتێکە هەیە کە دەبێت بەهۆی پێدراوەی کەم یا لەس ریسۆرس بوونی زمانی کوردی، بابەتی ناشارەزایی کوردی ئاخێوان لە ناسینی زمانەکەیانە، کە دەبێت بەهۆی ئەوەی کە زمانەکە بەکارێنن لەسەر تۆڕە کۆمەڵایەتیەکان، یا ئەگەر بەکاری دێنن وەکو وێنەیە کە نیشانندا شتێکی سەقەتی خودا دەزانێت چی نووسراوی لێ دەردێ، یعنی کەس لێ ناگاتیە. هەر بەو شێوەیەش پرۆسەسکردنی سەخت دەبێتەوە. کێشەکانی ئەلفوبێ و ڕێنووسمان هەر بەو شێوەیە هەیە. بابەتی دەوڵەمەندی کوردی و بنزاراوەکانی کە خۆی لە خۆیدا شتێکی چاکە، بۆ خۆی ئاستەنگێکیشە لە هەمان کاتە. لەبەرەوەی پێویستمان بەوەیە کە نەک تەنیا بیر لە بنزاراوەیەک یا زمانێک یا شێوەزارێکی زاڵ بکەین، ئێستا بەپێی سەرچاوەی ژمارە 13 گەچاوی لێ بکەن، دەردەکەوێت کە لە زۆربەی توێژینەوەکان زمانی
بنزاراوی سۆرانی کوردی زاڵە بەسەروانی دیکە. تەخریبەن هیچ پێم وابێ هەتا ئێستا یەک وتار لەسەر کوردی باشوور یا کەلهوڕی کە کەلهوڕیش یەکێک لە کوردی باشوور لە کوردی بنزاراوەکانی کوردی باشوورە، فەیلی کەلهوڕی کە دەبیندرێ یەک وتار بڵاو کراوەتەوە کە چی لەسەر سۆرانی زۆرتر لە 1500 وتارەکان جەختیان لەسەر سۆرانی بووە، سنتیشکیان لەسەر سۆرانی خستۆ. بۆیە گرینگە ئەگەر توێژینەوەش دەکەین دەوڵەمەندی زمانی کوردی ڕەچاو بگرین بۆ سازکردنی تەکنۆلۆژی. مەسەلەن چەند ڕستەتان دەمێ: گوڵەکانت زۆر جوانن، گوڵەکانت فرە زەریفن، گورەکانت زۆر جوانن. ئەو سێ ڕستەیە بە سێ شێوەزاری کوردی نووسراوە: گوڵەکانت زۆر جوانن، دەبێت بە موکریانی، هەر ئەو ڕستەیە گوڵەکانت زۆر جوانن، ئی بابانی گرجێکە بە ج نڵی بە ج بیڵێن، گوڵەکانت فرە زەریفن، ئی ئەردڵانی، و جافی شەر بەو شێوەیە. گورەکانیش زۆر جوانن، ئی هەولێر. هەر سێکیان سێ ڕستەی کوردین کەچی بە سێ شێوازی جودا نووسراون، هەر سێکیشیان یەکمانیان هەیە. کەم یان نەبوونی پێدراوە بۆ سەرجەم زاراوەکانیش کێشەیەکە کە عەرزم کردن، هەر بەو شێوەیەش دەوڵەمەندی لە مۆرفۆلۆژی، لە سینتەکس و لە هەموو پێکهاتەکانی زمانی کوردیدا دیارە. مەسەلەن داشمان نەگرت بووبان، چاوەنگۆل لەو فۆرمەی بکەن کە بۆ خۆی هەشت مۆرفیمی تێدایە: داشمان نەگرت بووبان، داشمان نە داشمان نەگرت بووبان، کە نیشان دەدا مۆرفۆلۆژی کوردی تا چە ڕادەیەک دەوڵەمەندە و پێویست بەوەیە کە ئێمە لێی بزانین، چون دەوڵەمەندی بۆ خۆی شتێکی چاکە، بەڵام ئەگەر لێی نەزانین دەبێت بە ئاستەنگ. یا تێشیاندایە کە هەر بە یەک شێوە نووسراوە وێ دەچێت یەک وشەبێکە چی تێشیاندایە. ئەوان هەندێک لە بابەتە گرنگەکان بوو کە پێم خۆش بوو وەکو دەستپێکی ئەو خولە لێی بزانین. زان پێش لەوەی کە خولەکە کۆتایی پێبێم، بە کورتی پێم خۆشە زانیارێکی گشتیدان سەبارەت بەم خولە دەمێم کە چۆن بەڕێوە دەبدرێ. یەکێکیان پێم خۆشە بزانن ئەو خولە هەموو شتێکی لەسەر ئینتەرنێتە، هەموو شتێکی وەکو بابەتێک لەسەر یەک ڤیدیۆدا لەسەر یوتیوبدا دەندرێ، هەروەها ناوەڕۆک و کۆدەکانی بابەتەکان لەسەر ماڵپەڕی خولەکەدان پێدان خۆشە دەتوانم سنچاو لێ بکەن. هەموو شتێک کراوە و خۆبەخشانەیە، تکایە ئاگاداری مافی کۆڤید بن. ئەگەر پێتان خۆشە بابەتێک لێ وەرگرن، دەتوان کۆنتاکتم پێوە بگرن، پەیوەندیم پێوە بگرن تا لەسەری قسە بکەین. هەروەها ئامانجەکان یەو خولە تێگەیاندنی بابەتە گرنگەکان لە زماناسی کۆمپیوتەریە، پەرەپێدان و بەکارهێنانی زاراوەسازی بە کوردی لەم بوارەیە، لەبەرەوەی زۆربەی ئەو ترمانە پێویستە کە بەرامبەری کوردیمان بۆی هەبێ. ئەمن وەکو خۆم لە وشەنامەی هۆژان کڵگوەردەگرم، دەستخۆشیشیان لێ دەکەم بۆ کارێکی زۆر چاکە کردوویانە. هەر بەو شێوەیە چاو لە ماڵپەڕی خولەکەش بکەن، لەوێدا فرنگۆکێکی چکۆلەم ساز کردبووە کە ئەو شانە کە لە نیو سلایدەکاندا بەکارم هێناون بەرامبەر ئینگلیسیەکانت داناون، ئەگەر لە شتێک تێنەگەن دەتوان چاوی لێ بکەن و زانیاری زۆرتر لەسەر وێب بدینەوە. ئامانجێکی دیکە ئامادەکردنی فێرکارەکان بۆ توێژینەوە و کارکردن لەم بوارەیە. من زۆر جەختی زۆر لەسەر توێژینەوە دەکەم، لەبەرەوە زۆرمان پێویستە لە بۆ کوردی کە توێژینەوەمان بە قووەتر و چاتر بێ. هەر بەم بۆنەیە فێرکردنی هەندێک بابەتی زمانەوانی و داکۆکی لەسەر کوردی لە بەرنامەمدایە، هەوار بەو شێوەیە بۆ ئەلگۆریتمەکان و بەنامەسازی پایتۆن ئەگەر پێویستمان بێ، چاترەوەی کە بەنامە سازی بزانن پێویستمان پێ دەبێ بە پایتۆنیش بێ چاتر. فێرکردنەوەی خوێندنەوەی وتارە زانستیەکان لەم بوارەدا کە هیوام وایە دڵنیام جێگای سوود دەبێ. وەر بەو شێوەیە ناساندنی کتێبخانە بە سوودەکان لە زمانەوانی کۆمپیوتەری، دوو کتێبخانەن کە زۆریان جەخت لەسەر دەکەم، یەکێکیان ناشنال لانگوێج تولکیتە، یەکێکیان ناشنال لانگوێج تولکیتە NLTK، بەستەرەکەم لەوێ داناوە، دەتوان کلیکی لەسەر بکەن. ئەوەی دیکەشیان KLPT کە بۆ کوردی بەکاری دەبین.
پێداویستیەکانی ئەم خولە یەکێکیان تێگەیشتن لە کێشەکان لە زمانی سروشتییە. پێم خۆشە وەکو زمانەوانێکی کۆمپیوتەری بی لە زمان بکەنەوە کە دەڵێن فەرهاد هات و لە ڕستەیەکی دیگەدا هەر ئەو شەیە کە فەرهادی تێدایە بە فەرهادی دێ دەڵێن دەچمە کن فەرهادی. تشتێک دەبێت بە هۆی ئەوەی کە فەرهاد لە فەرمێکی دیکەدا لێرەدا دەرکەوێت. پێم خۆشە بە بیرێکی ئەنالیتیکەوە بیر لە زمان بکەن بۆ وایە بۆ فۆرمەکە لەوێدا دەگۆڕدرێ و هەروەها لە ڕوانگەی مەکینەوە لە خۆدان بپرسن چۆن کۆمپیوتەر دەتوانێت هێنامن لە هێنایانم لێک بکاتەوە. هێنامن من ئەوانم هێنا، هێنایانم ئەوان منیان هێنا، چۆن ئەو جیاوازیە لێک بکەمەوە. هیوام وایە کە تێبگۆشن بابەتەکان هەموویان شوێن بکەن. زۆر پێویستە کە خۆتان خۆڕاهێنن لەبەرەوە هەموو شتێکی کۆرسەکە ئۆنلاینە. چاتریش ئەوەیە کە لەسەر بەکارهێنانی کۆمپیوتەر و زانستی کۆمپیوتەر و زمانەوانی خوێندنەوەتان هەبێ، هەندێک سەرچاوەتان دەدەمێ هەر بەو شوێش بۆ بەنامەسازی بەتایبەت بە پایتۆن. ئەوە شان بیر نەچێ یەک دنیا دەرفەتی کار و توێژینەوە لەم بوارەدا هەیە. بەڕاستی بوارێکە کە زۆر زۆر لە هەم لە بازاڕی کاردا و هەم لە زانکۆدا گەر بە تەمای خوێندنی باڵا بن و بە تەمایەوە بن کە لە بواری توێژینەوە یە کارکردنەوە دەڤڵاپەرێک بن زۆر دەرفەتی کار هەیە. بەڕاستی ئەوە پێم وابێ گەورەترین هاندەر بێ بۆ کەسانە کە پیا خۆش بێ کارێ بکەن. بۆ کوردیش بە تایبەت ئەوەش زۆر جێگای خۆشحاڵی دەبێ گەر بتوانن زۆرتر لەگەڵە و بابەتەی ئاشرا بن دەتوانن یارمەتی زمانی کوردیش دەن. هەندێک لە سەرچاوە بە سوودەکان پێم خۆشە چاو لە زنجیرە کتێبەکانی ئەندرستاندینگ لانگوێج بکەن کە لێرەدا بەسەرەکەم داناوە. هەندێک لە کتێبەکانی شم داناون کە لەسەر مۆرفۆلۆژی، سینتاکس، سمانتیک، پراگماتیک، فۆنەتیک، دەنگناسی یا کۆرپس لینگویستیکسن. ئەو کتێبانە هەر هەموویانم بەدڵن، هەرێکیشیان بخێننەوە زۆر بە زمانێکی سادە، هەر لە سەرەتاوە لە ئەلفوبێەوە دەست پێ دەکا، جوانشی دەکاتەوە بابەتی هەر یەکەی ئەو بابەتانە. بیردان نەچێ بابەتی ئەو خولە زمانەوانی کۆمپیوتەرییە، پرۆسسکردنی زمانی سروشتی نییە. پرۆسسکردنی زمانی سروشتی جەختی زۆرتی لەسەر باسی کۆمپیوتەرییە کەچی زمانەوانی کۆمپیوتەری ئامانجی تیشکخستن لەسەر زمانەوانیە وەکو یەکەم باس پاشان زمانەوانی کۆمپیوتەری بەو شێوەیە کە وەسفم کرد. زمانەوانی کۆمپیوتەری ئەگەر پێتان خۆشە سەرچاوەی بە سوودتان هەبێ دەتوانن ئەو چەند کتێبەکە لێرەدا دامناون هەند بۆکو بەتایبەت کتێبەکەی جرافسکی بەسەرەکانیشم داناون چاولە کتێبانش بکەن. زۆر بەشیان ئۆپن سۆرس هەن بەتایبەت ئەوەی جرافسکی دەزانم یەکێکیان هەیە کە باسی کۆپی رایتی نییە گەر پێتان ناکرێت بیانکردن زۆربیان بە شێوەی کراوە لەسەر وێبن. لە بۆ زمانەوانی کوردیش دڵنیام زۆر کتێبن کتێب هەن. ئەو شتێک کە من لێرەدا نێوم بردوون ئەوەی کە بە ئینگلیسی بێم ئەوەی تاکستانم زۆر بەدڵە، ئەوانەی دکتۆر ڕەحمانی حاجی مارفیش دەتوان چاو لێ بکەن، ئەوەی مەکنزی شەر بەو شێوەیە. بەستەرەکانی شم داناون دەتوانن لەسەریان کلیک بکەن، لەسەر سلایدەکان پی دی ئەفەکانی بدیننەوە و دەتوانن داونلۆدیان بکەن. لە بۆ بەنامەسازی پایتۆنیش زۆر شت لەسەر وێبن. بەڕاستی جێگایەک نییە کە پێشنیاردەم دەتوان چاو لە هەندێک سایت وەکو learnpython.org بکەن یا natural language processing with python. ئەوەش کتێبێکە کە بە تایبەت بۆ NLP نووسراوە، دەتوانش ئەوەش چاو لێ بکە. جا ئەگەر لە جێگایەک باسی شتێک کرا ئاماژە بە جێگایە کرا لێرەدا ژێدەرەکانم هێناون دەتوان چاو لەو سەرچاویانە بکەن و هەروەها بزانن کە زۆربەی وێنەکان بە شێوەی کراوە بەردەستن ئەگەر نا ئاماژم پێداون. هیوام وایە کە ئەو بابەتە جێگای سوود بوو بێ. ئەوڕۆ ئەو چوار بابەتە کە تیشکمان خستنە سەر بەڕای من هەوێنی کۆرسەکەیە، هەوێنی خولەکەیە. یەک لە زمانەوانی تێگەیشتین، دوو لە زمانەوانی کۆمپیوتەری دەگەیشتین، سێ باسی زمانی کوردیمان کرد و کێشەکانی لە بواری تەکنۆلۆژی
و چواریش ڕێکخراوی کۆرسەکەمان باس کرد بە گشتی بزانین بابەتی خولەکە چیە و چۆن دەتوانین تێدا سەرکەوتوو بین. هەتا بابەتێکی دیکە، ماڵتان ئاوەدەن.